ئەمن ناوم محەممەد سەعیدە، خەرکی کاولۆکانم، تەقاعودم لە مارە دانیشتوومە. ئەمن ئەو پڕۆژەیەم دروست کردیە لە 2014 2014 فکرێکم لۆ هات، مەشغول بووم و ئەوەکی ئیلاهی بوو کە لۆم هات. ئێرە هەمووی شاخ بوو، بەرد بوو. وتم باش چی وا دروست بکەم لە ناو عەوشەکەی خۆم. تێگەشتی هەم لۆ سەر و سەحەتی خۆم و هەم خەلکیشی بێ بێ تەماشا بکە وەکو شەکی سەیر و سەمەرە یان بیرهینانەوەی مێژووی ڕوانزی کۆن زەمانی پاشای گەورە. یەک لەوانە مەسەلەن ئەوە تۆپی وەستا ڕەجەبە لە ساڵی 1203 دروست کرایە. چەندەها تۆپ بوو لەوانە کە ئەوە بەرگری لە شاری ڕوانزەیە کە دژی داگیرکەرانی ڕوانزی. ئەو تۆپانە زۆرن، مەسەلەن لە مەتحەفی بەغدای هەنە، لە بەریتانیا هەنە و لە ڕوانزەش هێشتا یەک مایە. ئەو مەوادەی کە ئەمیش بەکارم هینایە لێرانە بەردە، زیخە و ئەو سەربان و شتوانەیە. ئەم منزەرەکی جوان. خانە کۆنەکانی ڕواندزێم دروست کردیە. تەبەن ئەو مەنتیقەیە ئەوە بەخۆتان ئەزانن ڕواندز کاتی خۆی قەدیم خان لەسەر خانی بوو، خان لەسەر خانی بوو بزەبت ئەوە بدەرینایە. تەبەن ڕواندز یان هەر شارێک بی هەر گوندێک بی یان ئەوە بی خەستەخانەی لێ هەبووە. ئەوە تەبعەن خەستەخانەی ڕواندزە بەناو خەستەخانەی ڕواندزە، بەس ئەمن ناوەکەم نەنووسم خەستەخانەی ڕواندز، نووسم نەخۆشخانەی بەهێز. ئەوجا کە دێنەوە ئێرانە لێرە ئەوە کاتی خۆی لە ڕواندزێ میوانخانەک هەبوو، میوانخانەی حاجی حەبیب بەناوبانگە، لەناو شاری ڕواندزێ بوو و زۆر کۆنە، زۆر زۆریش کۆنە. ئەو بەو شێوەی دەرسم کردیە ئێجا نازانم داخوا خزمەکانی کوڕەکانی بەدڵیانە بەدڵیانی ئەوەی نازانم. تێگەیشتی؟ من ئەوەش نافوڕێ گوتم با شتێکی جوان دناودا هەبیتن برین وەکو جێیەکی بێخاڵ بی یان سیاحی بی، با ئاوەکە بێتە خوار دناو دە شڕشڕی بێ ڕووبار بی کە ڕووبار دێ و ئەتی و ئەڕوا. بەڵێ. بەرێ ئەوەش زیندانی پاشای کۆرەیە، ئەوتە لێ بەرامبەر مەدەنیشەیە. زمانی خۆی پاشای کۆرە، پاشای کۆرەیان گەورە زیندانیی هەبوو ئەلەوێندرا، ئەوەی خیانەتی کرد بە ئەوەی دزی کرد بە ئەوەی هەرچی کرد بە بەرامبەر بە شار وانزێ و یان بە میللەتی خۆی ئەدەو زیندانیی کرد. ئەو زیندانی ئەوە. لە دوایەویش قوتابخانەی پاشای کۆرە کۆنترین قوتابخانەی لە ڕواندزێ، قوتابخانەی پاشای کۆرە لە ڕوانزێ ئەوایە، بەس تەسمیمەکەی لەوێندرا ئەوە نییە ئەسوڕێتەوە، ئەم بەس لایەکم دروست کردەوە هەر لۆ ڕەمزەکەی کە بمینیتن، لۆ ڕەمزەکەی کە بمینی لەوێندرا ئەڕۆ. مەسەلەن ئەوە سەرای ڕواندزێ، سەرای کۆن کە ئەو کاتی کە پێیان ئەگۆ سەرای ڕواندزێ، تەبەن داب و دەزگای حکوومەتی هەمووی شوڕتە و پۆلیس و ئەوانە ئەلەوێندرێ بوون، ئەلەوێندرا ئەوان خزمەتیان بە هاوڵاتیان ئەکرد. ڕێک و پێکی. بەڵێ ئامانجم لەو ئەوەی بەڕاستی زیندوو کردنەوەی مێژووی شاری ڕوانزێ بوو. کاتی خۆی کە شاری ڕوانزێ پاشایش لێ و پاشای کۆرە، ئەو گەنج و مەنجانەی ئەو نەوەی ئێستا کە هەنە نزانن. ئەم گۆتم با ئەو شتەی زیندوو کەمە ناو عەوشەکەی خۆم کە بێم سەردانی بکەن. کاتی خۆی لە ڕواندزێ ئەو نوعە شتانە هەبوونە، مێژووی ڕواندزێ بەوانەوە دیارە. بەڵێ ئەو بەردانە تەبەن ئەو بەردە سێ چار نەوە جۆرە بەردی هەیە. بەردم هینایە لە چیای حەسەن بەگی، ئەو قەڵایانە پێ دروست کردینە، ئێستا قەڵاکانیش پێشان دەدەم. لە ڕووباری کاولۆکام هینایە، زیخکەشم تەبعەن کڕیە، تیمەتۆم کڕیە، هەموو شتانم تەنها بەردم نەکڕینە، ئەوەی کە هەموو بە پارەی خۆم کڕیتم. بە سەیارەم هینایە لێ دامنایە. سەبر سەبر. جا هەر شوێنێک نوع بەردەکم بۆ دانایە، ئەگەر ملاحەزە بکەی هەر شوێنێک نوع بەردەکم بۆ دانایە و بێ جیاواز بی دەگەر ئەوانی دیکە. بە تایبەتی مەسەلەن تەلەفۆنیان لۆ کردیمە ڕێگا هەیە. بێن سێرێکی ئەو دیمەنە جوانەی ناو باخ باخەکەت بکەین. وتم فەرموو برایم ڕێکراوەیە نەک لۆ تو لۆ هەموو کەسەکی ئیعتیادیە. خۆ ئەمن لۆ خۆم ئەوە نەکردیە لۆ خۆم لۆ ئەوی خۆم دروست بکردبی با خەڵک بێ تەماشەکە لە هەر جێیەکی بیت هەر دام و دەزگایەک بی هەر لایەنێک بی زۆر بەلای من وە اعتیادیە.